دەست دەکەین انشاءڵە بە لایڤەکانمان لە بەندی یەکەم جیراوەمان هەیە جیراوە خۆت دەزانی جیراوە تێکەڵی چۆنیەکە یعنی جیراوە بەشێکە لە تێکەڵ جیراوە بەشێکە لە تێکەڵ بۆیە تێکەڵی چۆنیەک تێکەڵی چۆنیەک چ دەگرێتەوە جیراوە دەگرێتەوە جیراوە تیرەی تەنۆکەکانی تیرەی تەنۆکەکانی تواوەی 0.01 هەتا 1 نانۆمەترا 0.01 هەتا 1 نانۆمەترا بە کاغەزی پاڵاوتن زیان ناکرێتەوە نمونەکانی تێکەڵی چۆنیەکمان هەیە نمونەکە شەکراومان هەیە خوێواوم هەیە ئاوی بەلۆعەمان هەیە ئاوی بەلۆعەمان هەیە دارشتەمان هەیە گازۆلینمان هەیە هەتاوەکو دوای یان ئەوەش با بنووسین بەلگەمی ددانمان هەیە مەلگەمی ددان مەلگەمی ددان هەتا دوای شەکراو خوێوا و ئاوی بەلۆعە هەواشمان هەیە هەواش با بنووسین هەواشمان هەیە ئەوانە هەمووی نمونەی جیراوەنە کە بەچی دادەندرێت بە تێکەڵی چۆنیەک دادەندرێت شەکراوم هەیە یعنی شەکر لە ئاو دەتوێتەوە بەهۆی چ بڵێ جەم سەردارە ئەوە زانیاریەکەت لێرە دەدەمێ شەکر بۆ لە ئاو دەتوێتەوە بڵێ جەم سەردارە بەچی لە ئاو دەتوێتەوە بەندی هایدرۆجینی دروست دەکەها قوتابیان بە کورتی ئیشەکەت دەدەمێ ئاگادار بە خوێواوم هەیە و هەروەها دارشتم هەیە سێ جۆر جیراوەم هەیە لە ڕووی ئاست لە ڕووی ئاست سێ جۆر جیراوەم هەیە جیراوەم هەیە لە ئاستی ئایۆنی لە ئاستی گەردی لە ئاستی گەردیلەی ئاگادار بە ئەها شەکراوەکە ئەوە ئاستی گەردیە ئاستی گەردی خوێوا و خوێوا و ئاستی ئایۆنیە ئەگەر گوتی کام لەمانە نمونەی جیراوەی ئاستی ئایۆنیە خوێواو کام لەمانە نمونەی ئاستی گەردیە شەکراو کام لەمانە ئاستی گەردیلەییە دارشتت هەیە ئاگادار بە دارشتەمان هەیە خۆت دەزانی دارشتە ڕق لەگەر ڕقە ڕق لەگەر ڕق ئەوە لەسەر ئاستی چییە لەسەر ئاستی گەردیلەیی ها قوتابیان ئاگادار بە بابەتەکان هەمووی خڕ دەکەمەوە لە ناویەک یعنی سێ جۆر جیراوەم هەیە لە ڕووی ئاست لە ڕووی ئاست ئاستی گەردی ئاستی گەردیلەیی لەگەر ئاستی ئایۆنی ئایۆنیەکە ئایۆنیەکە خوێواوە گەردیەکە شەکراوە و هەروەها دارشتە لەگەر مەلگەمی ددانی ئاستی گەردیلەییە ئاستی چ گەردیلەییە ئاگادار بە ئەمانە نمونەی چییە نمونەی تێکەڵی چۆنیەکە شەکراو شەکر بۆ لە ئاو دەتوێتەوە بڵێ جەم سەردارە ئەدی چ دروست دەکاتن چ دروست دەکا بەندی هایدرۆجینی بەندی هایدرۆجینی ئاگادار بە تێکەڵی ناچۆنیەکەم هەیە تێکەڵی ناچۆنیەک چ دەگرێتەوە مڵ لەگەر گیرساوە مڵ قوتابیە هەر تەنۆکێک هەر تەنۆکەیەک کە نەبیندرا تێکەڵ بە ئاو بێ بەز نەنیشێ تێکەڵ بە ئاو بێ بەز نەنیشێ ئەمە پێی دەڵێن مڵ ئاگادار بە تێکەڵ بە ئاو بێ بەز نەنیشێ بۆ نمونە شیر بۆ نمونە یعنی ئەوە وەکو ناوەندەکەی کە ئاو بێ بۆ نمونە دووکەڵم هەیە بۆ نمونە تەمم هەیە بۆ نمونە بۆیەم هەیە بۆ نمونە جەلاتینم هەیە بۆ نمونە شیرم هەیە بۆ نمونە پەنیرم هەیە ئەوانە هەمووی مڵن ئاگادار بە کە تەنۆکەکانیان تەنۆکەکانیان نەبیندراوە کەواتە مڵ مڵ تێکەڵی ناچۆنیەکە تیرەی تەنۆکەکانی یەک هەتا هەزار نانۆمەترا یەک هەتا هەزار نانۆمەترا بە کاغەزی پاڵاوتن زیان ناکرێتەوە نانیشێت ئەوە خاڵە مهمەکەیە ئەوە بۆی لەگەر گیرساوە لێچی جیاکەیەوە گیرساوە دەنیشێ ئەوە نانیشێت نمونەکانی نمونەکانی مڵ شیرمان هەیە یعنی کە ئەمانە تێکەڵی ناچۆنیەکەن بۆیەمان هەیە دووکەڵمان هەیە قوڕم هەیە ئاگادار بە قوڕ لەگەر قوراو لێک جیاکەوە و هەروەها جەلاتینمان هەیە و هەروەها تەممان هەیە کە خشتەیەکە پێویستە بیزانی
بونمونه شیر شل ناو شله شل ناو شل بونمونه دوکل رقل گاز رقل گاز بونمونه پنیر شل رق اگر لبی او دوخانه دبی بزانی یعنی نمونه ملکه لگر دوخه که خشته که پیوسته بزانی شیر اگر دربه ویتامینکی شیر یعنی پروتینکی کاسینه 0.2 مایکرو متر کاسین اگر دربه پروتینکی کاسینه او معلوماتی ورگره امانه همو زنیاریه لسرچه لسر مل پرسیارگ لبکالوری هاد بو کام لمان روشتی مل نیه دلی تنوک کانی دنیشه دلی نانیشه نانیشه خالچکا آگا دربه لمل خالچکا دیارده تندالی تیدا روددات یعنی روناچی پردکا روناچی چه پردکا یعنی اگر دم اگر روناچه که تپر بو جیره هواتا هاد بو لبکالوریا دیارده تیندال با چی بکرده جیاکردنوی مل لگر جیراوه جیاکردنوی مل لگر جیراوه آگا دربه دیارده تیندالی تی دارو داد روناچی چی لده روناچی پردکه قطابیان و هر وها خاله چکه تنوککانی مل لدوخی پرتن لدوخی پرت یعنی هر حل بجاردنک گوتی تنوککانی لدوخی پرت دلی ملا لدوخی پرت مل اها خطابیان او همو زانیاریک لسر ملی همو زانیاریک یک شتی که مایا کات یک روناچه کرد لتنوک ملکان دا او تنوک ملانه که روناچه کرد دمجید جوله چی ناره چی حرمه چی دروز دکا جوله چی؟ گورک اوکی جوله چی ناره چی حرمه چی دروز دکا پیدالین جوله براونی یعنی چی هیا؟ جوله براونی هیا جوله براونی جوله ناره چی حرمه چی تنوکی ملا یعنی کاته که او روناچه لتنوک ملکی دادم دو ایشم لو دکا یک جیراوه لگر ملم بول یک زیاده کاته که پرد بو ملا که تپر بو جیراوه یا و هر وها او جوله ای که تنوک ملکه پیدای دکاتو لانزامی به یک دکوتینی تنوک ملکان به های مجینی او وزه ای که وری دگری جوله چی نارک دروز دکا که لدو هزار و هجده خولی دوم هد بوا جوله براونی دیارده تیندال لگر جوله براونی آگا دار با قطابیان اما همو زانیاری لسر ملا یعنی لوی زیادتر نیتم و لهموی گرینتر دوخی پرت و نانیشه دوخی پرت نانیشه دیارده تیندال مل لگر جیراو زیاده کاتوا جوله براونی کات گرونا چکه لتنول که ملکان داد جوله چی ناره چی حرمه چی دروز دکه گیرساوا اوش تکالی نتسون یکه تیره تنوککانی تیره تنوککانی لهزار نانومتر زیادتره با کاغذی پالاوتن زیاده کریتاوا با کاغذی پالاوتن زیاده کریتاوا لگل روکاری سیر کردن سیری که تمشاده که تنور کملکان سیری که تماشاده که تنوک یعنی تماشای اویده که گرساوکان تنوک کانی گوره یکسر لبنی دفرکه دنیشت نمونه گرساو تابیان قراو تیا قراو آگا داربا قراو که تی قراکی لناو او دادنی او تنوکانی کلناوندکه کلناوندکه آگا داربا ملا بلام اوی دنیشه او گرساوه یعنی قراو قراو هم لناوندکا ملی دروز دکا و همیش چم لبو دروز دکا نشتیک دروز دکاتن که پیدالین گیرساوه آگا دار با بلام زوربه تنوککانی قر دنیشه بایا به نمونه گیرساوه آگا دار با لمو آوم هیا لمو آو تنها گیرساوه تنها گیرساوه لبروی لمکا آوکا بجه دیلی و هر وها توزو بامان هیا هتا دوائی کواتا گرساوه تنوککانی گورنه دنیشت
تیره تنوککانی لهزار نانومتر زیاترن که او دویان چیا نمونه تیکالی ناچونیه کن مل لگر گیرساوا اما زانیار یکانا هر وکو اولمو آوا پر سیارکات بول امارات دلی با کم لمانه ده چه دلی با زیتو آوی ده چه چون که اوان با تواوتی لیک زیاده کرنوا هیست تنوکه یک لناونده که نامینه یعنی کات یک تنوکه که ده چه تنوانده که که چون نوانده که پاشان نوانده که بجه دیلی و هر وها گرساوه دلی دشت روناچی پرد بکات بلان روشن نیه یعنی کات یک تنوکه گورکان ده تنوانده که به نوانده که تی پرده به که کات یک روشنه کات یک روشنه اوه تنوک گورکان کاتی که دیت ناوندکی لو کاتی روناچی پردکا بلام کاتی که تنوک گورکان که دنیشه آگادار با اوه معنی اوه تنوک کان دیار روشن نیک اتو بس اوانده بزانه دشد روناچی پرد بکا اوه لسر جیراوا لسر مل لسر گرساوا او نسی نکنه آخر دمیو دزانه که یعنی دریبت دست دکتور عمدی آها يعني بكم خطات باش خدم زينك وكتابي خوش شايف تركيزي سبق سكانم كباب اتو لجر ورقه شي داني اتو ليرو كانك او لايف ادلو ده كم كامل معلومات الددمي اتو بيوزناك اتو تركيز لسرق سكانم كا او قصاني كبيت دلم بينو سوا استا خطاكي تسادك كواتا تيكالي تونيا جيراويا تیره تنوک کانی او پوینت او یکا او زانیاریانم هموی دای آگادار با گوتمان شکراو جیراوه لأستی گردی خویواو جیراوه لأستی آیونی دارشته من هی لگر ملگمی ددان که اوان لأستی گردی لیه استا باسی دکم تابیان جورکانی جیراوه ته جورکانی جیراوه من هی جورکانی جیراوه بپی دوخ من هی و هر وها با پی تواو من هیا با پی دوخ دوخ من هیا با پی دوخ ای جیراوی شل من هیا جیراوی شل من هیا بی جیراوی گاز من هیا سی جیراوی رق من هیا لجیراوی شل توینرک شل توینر توینر شل بلام تواو با کیفی خود توینر شل بلام تواوه با کیفی خود وکو شکر لآو اها او رقه لشل و هر وها کحول لآو کتابیان به نسبت کحول لآو همو کحولگ لآو نتوی توا همو کحولگ لآو نتوی توا سیدسار آویتی کحول هی لآو دتوی توا و جوانتره بلین ایثانول لآو ایثانول لآو او نمونه شل لشله هوا هوا لآو هوا لآو او غاز لشلا هوا لآو سي او تو لآو او شان غاز لشلا كواتا لجيراوه شل هميشة توينرك شلا بلام تواوكا بكيفي خوتا راق وهروها شل وهروها غاز سارة كاني بكالوريا هاد بوا شكر لآو نموني كام جيراوه لولام دادقو راق لشل اگر پرسياري 2013 ورگري هوا لآو نمونه کم جیراوه سی او تو لآو نوانا لبکالوری هاد بوا اتو دلی گاز ل... هر دیاره هوا گازا آو کشلا آگا دار با سی او تو گازا آو کشلا آگا دار با امانا نمونه جیراوه شلن جیراوه گاز پیکنری هوا ته پیکنرکانی هوا من هیا ان تو لگر او تو اوانا ریزه زورکانن هفته و هشتی ان تو ها ستا بستویه چی اوتوه برا زورکه توی نره برا کمکه تواویه آگا دار با برا ستا یه چیش گازکانی تره که فراموش دکره لبروی برا که انزور کمه خاله گرینگه که جیراوی رق آگا دار با که گوتمان جیراویه لسر اصلی گردی لیه رق که رق من هیه اما پیدالین دارشتا اما پیدالین دارشتا یان پیدالن جیراوی کنزایی آگا در با جیراوی کنزایی درشته با چیه؟ با بخشینی رقیتیه و بحث کردن و پرستن لداخورانه
بون من زير من هي زير زيري قرات عيار بستوتار اما ماده خاونه ماده خاون جيراونيه شكر ماده خاونه خوي ماده خاونه نلي جيراوه بلام كچو ناوندك لگر شته چكه تكلاو بو انزا پيدلن جيراوا يان كا پيدلن تكلي چونيك لدارشتكان اگر نمونه ور بگرم لدارشتكان اگر نمونه ور بگرم مسی زردم هيا فافوني پيدلن زيوي استرلينيم هيا زيوي استرليني او پاري استرلينيه مونيلم هيا مونيل و هر وها دارشته زيرم هيا بونمونه عيار هجده پيكاتكاني زينك لگر مس زينك لگر مس ستا نواتو دوي زيو ستا هشتي مس او پيكاتي زيوي استرلينيه مونيل مس لناو نيكل مس لناو نيكل زير زير لگر زيو و هر وها هندك زاريش تنكي لگل كواتا لرق لگر رق پيدلين دارشتا كجيراوي كانزاي پيدلين كانزاي آقادار با نمونكاني اولا پيشت نسرايا و هر وها شل برق بان هيا شل برق اما پيدلين جيراوي رق بس پينالين دارشتا آقادار با كان نموني ملگمي ددانم هيا ملگمي ددان كا پيكاتي جيوام هيا لگر زيوم هيا جيوكا تواويا وشلا وهر وها زيوكا توينرا توينرا بالانسيا رقا لبكالوري هاد بو اگر سيري پرسيارا كاني بكالوري بكي نسيبو الى ملگمي ددان كامل معنى راستا تواوشلا تواوشلا يعني ملگمي ددان جيراوي شل جيراوي رقا پيكاتكي شل رقا آقا داربا بلام خطابيان غاس لقل رق يكسان نية بجيراوة غاس لقل رق جيراوة دروز ناكا لبر اوي او رقا ناتوانيت رو هزي هبت كبتوانيت غازا كراب چشو چون كماوي نيوان گردكاني غاز زورة اما تنزانياري خطابيان لسر جيراوة وهر وها لسر ملکان لسر گرساوة بهمو شوازي بهمو زوركاني وهر وها بهمو زانياريكاني آقا داربا او زار اقتابيان اگر بلهم زير عيار بستو چار اگر بلهم شكر اگر بلهم خوي اگر بلهم آوي دلو پندراو آقا داربا آوي دلو پندراو هیچ آيوني لگرنية اما نه ماده خاوینن که دلیم ماده خاوینن یعنی تیکل نینا که تیکل نینا اگر تیکل نبو که وات جیراو پیدا نکا آگر لبی بلام اگر شکرکه لناو او خویکه لناو او زیرکه عیارکم گوری لو کاتی دبیتا تیکلی چونیک زیر عیار بیستو چار زیر عیار بیستو چار یعنی هموی زیره ادی اگر زیر عیار هجده بو زیر عیار هجده اگر بمه بری زیرکه حساب بکم رجای صدی زیرکه دلیم هجده لسر بیستو چار جاران صد زیرکه حساب که اوی دمینه تو زیوه عیار چارده عیار چارده دلیم چارده لسر بیستو چار جاران صد او رجای صدی زیرکم داداته که چنده و لناو زیر عیار هجده که توی نرکه زیره دتوانی تواوکه دیاری بکه اما زانیاری لسر چه قطابیان جیراوه ملکان گیرساوه و همو زانیاری اکانه و همو فکر اکانه آگا داربه بو اوی لوانه هیچ اشکالد نبه یعن بو اوی که پرشارکاته و بتوانی ولامی دهیوه او جاره اگر رسمک لنزیکه و بجیره همستاو که و جاره صبر نکده پینس آخر او ها زانیار یکی دمیل تنیس خوی هموی بنوسم هموی پیک و خرکم او دمی یعنی استا و کامل زانیاری او زبا کتابی خوی او زبا جواب نده او ما هم سباز در یک دستخط گوره که دو رویان اتو دستخط اکد زانی که دمیل زورترین زانیاری لسر صبوری بنوسم که بلا هم اتو ترکیزی سر قسکانم بکه قلم اگل ورقه قلم اگل بنوسا او خالانی که ترکیزی لسر دکم لوی که زیاتر استفاده لێ بکەیت ئەو جارە هەندێک زوو وەختم لێ نەڕوا
او زاره قطابيه بسينا سر الكتروليت و نا الكتروليت بزانين الكتروليت سيو وهروها نا الكتروليت سيو زانياري لسري الكتروليت تابيا الكتروليت شيء الكتروليت او عاوتي ايون بيدا بكا ايون بيدا بكات اگر ايوني بيدا كرت او جيراوي كهرباء دگينه كهرباء دگينه چه دگرتو الكتروليت كان جمسردارم هيا جمسردارکان جمسردارکان چینه جمسرداری آیونیم هیا جمسرداری گردیم هیا جمسرداری آیونیکان چه ده گرتوا خوی ده گرتوا لگر تفتی به هست بانمونه NACL بانمونه KI بانمونه K2SO4 حتا دوائی تفتی به هست NaOH, KOH, LiOH, حتا دوائی. اما انا پیدالین زمسرداری آیونی. زمسرداری آیونی. بلان زمسرداری گردی من هیا. وک, HCl, یعن دتوانین بلین چه. ترشی به هیس. ترشی لاواز. لگر تفتی لاواز. دوائی شارزایی لیورده گری. HCl هم هیا. HI-م هەیە HBR-م هەیە هەتا دوایی ترشە لاوازەکان HF-م هەیە HCN-م هەیە HCOOH-م هەیە هەتا دوایی تفتە لاوازەکان NH3AQ-م هەیە C5H5NAQ-م هەیە هەتا دوایی کەواتە ئاگادار بە قوتابیان جەمسەردارەکان ئابزانە هەموم لێک خڕ کردەوە اگر لیان پرسی جەمسەرداری ئایۆنی خوێل ئەگەر تفتی بەهێز جەمسەرداری گەردی ترشی بەهێز ترشی لاواز لەگەر چ تفتی لاواز کە ئەمانە هەمووی پێی دەڵێن ئەلکترۆلیت بۆ چونکە کارەبا دەگەینن چونکە کارەبا دەگەینن اینجا ئەوەی کە لاوازە ئەوەی کە لاوازە کارەبا باز ناگەینێ بەس دەگەینێ نا ئەلکترۆلیتم هەیە نا ئەلکترۆلیت نا الکترولیت من هیا نه الکترولیت آیون پیدا نکه آیون پیدا نکت کاربا نگینه کاربا نگینه کاربا نگینه دو جورم هیا تبروی آیون پیدا نکه جمسردارم هیا به جمسرم هیا یعنی نه الکترولیت کانیش جمسرداریان هیا آگا دار با نا الکترولیت جنسر داره بس آیون دروز ناکه و کچ من هیا شکر من هیا و کچ من هیا ایثانول من هیا اتا دوائی امانه جنسر داره و هر وها اگا دار با گردینه جنسر دارن بلام نا الکترولیت کاربان ناگینه به جنسر اکن بنزین من هیا ایثرم هیا تولوینم هیا حتا دوائی اما تابعاً الکترولیت و نا الکترولیت به کامل زنیاری کنی. یعنی اگر پرسی چه آیوته یک الکترولیتا یعنی چه آیوته یک کاربا دگینه یعنی جمسرداری آیونی کامه یا جمسرداری گردی کامه یا لوی همو زنیاری کند لپیش بی الکترولیت جمسرداری هیا نا الکترولیتش جمسرداری هیا بلان جمسرداری نا الکترولیتا که آیون پیدا نکه ئاگادار بە یعنی لایەکی جەمسەردارە بەندی هایدرۆجینی دروست دەکە بەڵام ئایۆن دروست ناکە ئەمە نا ئەلکترۆلیت ئەو جارە قوتابیان ئەو هۆکارانەی ئەو هۆکارانەی کار دەکاتە سەر خێرایی توانەوە چ هۆکارێکمان هەیە زوو شەکرەکە بتوێتەوە زوو خوێیەکە بتوێتەوە چمان هەیە زیادبوونی روبەری زیادبوونی روبەری ڕووی تواوە ئەگەر هاراوەی شەکرم هەبوو ئەگەر هاراوەم هەبوو هاراوە لەگەر بلوورەی شەکرم هەبوو بلوورەم هەبوو ئەوە هاراوەکە
روبری زیاتره لناو توینرکه بیگدار کوتن زیاد دکه. خطابیا دوام تگدانم هیا یان جولاندنم هیا آگادار با او جلیر را دوستم خطابیا زیاد بونی روبر روبر لگر تگدان همان کاریگره یعنی تگدان لگر اگر گوتی تگدانی جیراوه دبیته هوی زیاد بونی خیرائی توانو با کاملم روشتانه دست دلی زیاد بونی روبر او دو وکو یکا سیم یعن گرم کردنی توی نر من هی آوکی گرم که او بو گرم کردنی توی نر آگا دار با اها با گرم کردنی توی نر بو شکره که زوده توی توا دلی جولوزه گردکانی توی نر زیاد دکات که جولوزه زیادی کرد با یک دا کوتنی نیوان توی نر تواوا سیلده زیاد دکات اگر لی به هم خطابیان هر سی هوکر با یک دا کوتنی زیاد دکات هر سی هوکر بلام گرم کردنکه جولوزه زیاد دکات اینجا با یک دا کوتن بلام لروی همان کاریگر تگدان و روبر همان شتا نوکو بیه بله تگدانی جیراوه دبیت هوی زیاد بونی خیرائی توانه و بکم لم صفتانه لم هوکارانه ده سه باز هوکاری روبر ده سه وکو یکا اگر گوتی خیرائی توانه و هاد بوله بکلوری بکم لمانه خیرائی توانه و زیاد دبیت اتو او سه هوکاره لبو من باز دکی آگا دار با او جاره قطابیم او جاره جورکانی جیراوم هیا لروی تواوا جورکانی جیراو من هیا لروی چه؟ لروی تواوا یکم تیر دوام نا تیر برسی و چی روینی سیم جو تیر چه؟ باز نایمون دابد گردی طبیعن آگا دار با تركيز لسر او بابتانه بك او زور باوردي باوردي و شواز دري علاج لنا خوش نوسي او ما مستوى هتن نوسي اوه بيك دا كوتني نيوان توي نر تواوا باش استا خطابيان اما دوري خطاتي من هي يعن درسي درجة هنان من هي عايز عيد بنا خوش نوسي كره والله اتو قصانه دك يغنى طلبه وناري خوش خطابيان راده وستم باره يخصان دوري طبعاً اگه در با اخر اوه واز لکومنت لوشتانه لو رویانی بینا وره ترکیز که وره بزانه او بابتانه باسی چی دکه او ورده کاریکه چیه وازی لی بینا اگر لی بی جیراوی تیر طبعاً جیراوی تیر اوه دلی زورترین بری تواوی تیده اها اوشه نالیم تواوی زور تیده زورترین بری تواوی یعنی تواوی لناو توی نردکی تاو کاتی دا توی توا که نتواوا او پیدالین تیر یعنی زورترین بری تواوی تیدا زورترین بری تواوی تیدا صفتکانی یکم کودا زانی جیراوکا تیرا یکم نشتو پیدا دبی یعنی چه تواوا ناتویتاوا دوام لباری هاوسنجیا مرو تماشای 2014 که سیم خیرائی توانوا یکسان بخیرائی بلوراندن یعن پیدالین نشتن مرو تماشای سوالی بکلوری که اموی هاتیه یعنی جیراوی تیر اویه که تیخ تواوی لتوی نرب کم ناتویتاوا تواوا ناتویتاوا لپیناسکش دلی زورترین بری تواوا نلی تواوای زور زورترین بری تواوا یعنی او ناونده چندی تواوای ویست هر اونده تواوای که ور ناگری که وری نگر دنیشه که نیش صفتی تیری هی آگر لبی ناتیر بری چی اها خطابیان بری چی کمتر لا تواوای تیدایا وکه لهی تیرکه وک لهی تیرکه یعنی بری توینر لتواوا زیاتره
ناوەندەکە هێشتا تواوەی وەردەگری ئەمە پێی دەڵێن ناتێر ژوورتێر ئەوە مشکیلەکەیە وەرە وەرە قوتابیان ئەوە مشکیلەکەیە ژوورتێر ئەوەیە ئەگەر ناوەندەکە بلوور پێک بێنی و هەروەها بە ساردکردنەوە بە ساردکردنەوە نمونەکرد بدەمێ ئاگادار بە با پێناسەکەت بدەمێ بڕێکی زیاتر تواوەی تێدایە وەک لە هیچ تێرەکە ئەها بڕێکی زۆر تواوەی تێدایە بەس ئاگادار بە ها بڕە زۆر تواوەکە نەنیشێ یعنی تواوەکە توابیتەوە اینجا بلوور پێک بینی ئەوە مەقسەدیتی بڕێکی زۆرتر تواوەی تێدایە وەک لە تێرەکە کو ئەها تەمەسای ئەو دوو دەفرەم لۆ بکە نامەوێ ماندیت بکەم ئەوە بیست سیلیزیە دەگرام شەکر کی ئای توایتەوە دەگرام کی ئای توایتەوە ئەگەر کردمە بیست و پێنج سیلیزی دەبتە پازدە گرام کی ئای دەبتە چەند پازدە گرام ئەها ئەوە گەرم کرایە ئەدی ئەگەر ئەوەی سار بکرێتەوە یعنی ئەگەر سار بکرێتەوە لۆ بیست سیلیزی ساردم کردەوە ئەو پازدە گرامە پێنج گرامی زیادە بلوور دروست دەکا کە بلووری دروست کرد ئەوە دەبتە ژوورتێر دەبتە ژوورتێر یعنی بە ساردکردنەوەی جیراوە گەرمەکە کە تواوەی زیاتری تێدایە اینجا بلوور دروست دەکا قوتابیان ئاگاد لە من بیرزانست پێدەڵێ لەگەر دروستبوونی بلوورەکە تا کۆتایی بلوورەکە ناوەندەکە ژوورتێرە بەڵام کە بلوورەکە هەمووی نیش دروست بوو لە بنی دەفرەکە نەما پێنج گرامەکە هاتە ئێرە ئەو ناوەندە دەبتەوە تێر ئاگاد لێبی یعنی زۆر ڕەقوتابیەکان وا دەزانی ئەگەر بلوور پێک بێ یعنی جیراوەکە تێرە ئەگەر بلوورەکە هەمووی پێک هات ئەگەر بلوورەکە هەمووی پێک هات نیشت هیچی نەما اینجا بە ناوەندەکە دەڵێی تێر بەڵام لە سەرەتای دروستبوونی بلوورەکە نەبڕە زۆر تواوەکەی تێدایە کەواتە سیفەتی ژوورتێری تێدایە ئاگادار بە یعنی بە دوو وشە دەڵێ ژوورتێر ئەگەر گوتی بلوور پێک بێ ئەگەر وتی بەساردکردنەوە کە دەڵێم بلوور پێک بێ یعنی دروستبوونی بلوورەکە ناڵێم بلوورەکە هەمووی بنیشێت کە هەمووی نیش لەو کاتەی ناوەندەکە دەبتەوە تێر ئاگاداری ئەو خاڵەی بە پرسیارێک لە بەکەلۆری هات بووە ئەوەش تەڵەبە غەڵەتی زۆر کرده بوو دەڵێ ئەگەر تواوە بکرێتە جیراوەی تێر جیراوەکە دەبێتە چ دەڵێ هەر تێر نەڵێ ژوور تێر ئەگەر تواوە بکرێتە ناو جیراوەیەکی تێر دەنیشێ ناکرێتەوە کە نەتواوە لەو کاتەیە هەر تێر دەمینێ پرسیاری بەکەلۆری بوو بەڵام بە چ مەرجێک جیراوەی تێر دەبێتە ژوور تێر بە ساردکردنەوە یعنی بە ساردکردنەوەی جیراوە گەرمەکە کام لەم جیراوانە پەسەند دەکرێت بلوور پێک بێ بلوور دەڵێ ژوور تێر ئاگادار بە بەڵام کە بلوورەکە پێک هات هەمووی تەواو لەو کاتەی دەبتە تێر ئاگاداری ئەو بابەتەی بە ئەو بابەتەش ئەگەر تەمەشای پرسیارەکانی بەکەلۆری بکەی زۆر لە جیراوەی تێر و ناتێر و ژوور تێر هاتەوە تێر تواوە ناتوێتەوە کەواتە دەنیشێ لە باری هاوسنجیدایە خێرایی توانەوە بلوراندن یەکسانە ناتێر بڕێکی کەمتر تواوەی تێدا یعنی توێنەر زۆرترە ئاگاد لەو خاڵەی بی قوتابیان ئەگەر وتی ناوەندێک تواوەی زۆر تێدایە یان ئەگەر وتی تواوەی کەم تێدایە ئەگەر وتی تواوەی زۆر تێدایە یعنی خەستە ئەگەر وتی تواوەی کەم تێدایە یعنی ڕوونە کام لەم جیراوانە تواوەی زۆر تێدا تواوەی تر دەتوێتەوە تواوەی زۆر تێدا ئەوە خەستە تواوە دەتوێتەوە ئەوە ناتێرە کام لەم جیراوانە تواوەی زۆر تێدا لە باری هاوسەنجی نییە لە باری هاوسەنجی نییە یعنی ئەوە ناتێرە تواوەی زۆر تێر یعنی پرسیارەکە دوو پارچێ تێکەم نەکەی خەست یعنی بڕێکی زۆر تواوە لە ناو توێنەرەکە بە هەر هۆکارێک بێت توایتەوە
برێکی زۆر ئاگادار بە لە خەز بلوور دروست ناکە ئەوەی تێک نەدەی بڕی تواوەی زۆر خەستە بڕی تواوەی کەم ڕوونە ئەوە پارچە چیان لە بۆ تێر و ناتێر تواوە دەتوێتەوە تواوە ناتوێتەوە لە باری هاوسەنجیە لە باری هاوسەنجی نییە هاتبووە لە بەکەلوێری ئاگار لەو خاڵی بی کەواتە پرسیارەکە دوو پارچەیە تواوەی زۆر تێدا تواوەی کەم تێدا جەماعەتی خەست و ڕوونە دەتوێتەوە ناتوێتەوە لە باری هاوسەنجیە لە باری هاوسەنجی نییە جەماعەتی تێر لەگەر ناتێرە ئاگادار بە ئەمە زانیاری لەسەر تێر و ناتێر و ژوور تێر ئێستا لە ناوی بتوێتەوە بەنیە ئۆکەی نێمانگەڕێ ڕێم حەز لە قسانە ها ئەواتە مەسای دەکەی حەز لە قسانە لی گەڕێ بە ئەوم لە ڕەشکەوە بە ڕسمەکی بگرە ڕێم تابیان بە خۆی حەزی لە قسانە خوایە تابیان بەڕێز ئەگەر ئەو عوسمانەتان دێ های کواڵەتی ببینەوە گروپەش بای بەرمانەیە هە لە ناوە پۆستەی لەسەرێ لە چ پێوانێوەرە گروپەکەی 20,000 تەواو دەی قوتابیان ئەو خوێندنەی ئەو هاب کە زەبت کە ئەوجا دەزانین کووە دەی بابی بابم دەی فێر عەرەبی فەڕەنسی مامەکە دێ دەزانم لەگەڵ مامۆستا سەردا محەممەد غەریبی ئیسپانیا کیمیامان هەیە بە عەرەبی حەیاتی کیمیا بە عەرەبیان نەگوتێ لە پێنج پۆلوازە کیمیا بە عەرەبی کیمیا بە عەرەبی زۆر باش کیمیا بە ئینگلیزی ئیسپانیا ئیسپانیا دانیشتی پێ لە سەر پێدانەوە مامۆستا لێرووکانە لە بەرامبەر باغەچی پیلاکت کردیەوە سەربازی و دەی بابم هەندێک دەست و کە چاوەکەم دەی دەی بابی بابم دەی چاوەکەم هەندێک دەست و کە دەی تابیان ئینتیزار دەکەن یەک دەقە لەنگۆ زۆرە چاوەکەم لەوانەیە فکرە وەرگریم دەی چاوی چاوە تێکەیە سەم ساها دۆ سەرچۆپی دەگری دەی چاوەکەم دەی ڕەحەکە قوتابیان ئاگادار بە ئەو زۆر بەوردی دەچوە ناو بابەتەکەی بە شێوازی هەڵبژاردنە شێوازی هەڵبژاردن ئاگادار بە ئەو جارە قوتابیان توانەویەتیمان هەیە توانەویەتیمان هەیە توانەویەتی توانەویەتی لەسەر سێ خاڵ بەندە سێ خاڵ پێویست بە پێناسکەی ناکە توانەویەتی تواوەم دەوێ سروشتی تواوە دائیمان ئەو جیراوەی کە لە توانەوێتی ئامادەی دەکەم تێرە سروسی توێنەر لەگەر پلەی گەرمی یعنی ئەگەر وتی توانەویەتی لەسەر چی بەندە ئەان هات بۆەوە پار لە دەوری دووەم سروشتی تواوە سروشتی توێنەر پلەی گەرمی بەڵام ئەوەی کە تازە تێکدان و ئەوانم باس کرد ئەوە خێرایی توانەوەیە تێکەڵی نەکەی خێرایی توانەوەیە ئاگادار بە ئەگەر گوتی توانەویەتی لەسەر چی بەندە تواوە توێنەر پلەی گەرمی ئەگەر گوتی توانەویەتی مادەی ڕەق لە شلو بڕی تواوە زیاد بکا بەهۆی کام لەم هۆکارانە ئەها پلەی گەرمی تواوە زیاد و کەم دەکا یعنی ئەگەر گوتی توانەویەتی مادەی ڕەق لە شلو بڕی تواوە زیاد دەبێت بەهۆی کام لەم هۆکارانە دەڵێی پلەی گەرمی تێکەر نەکەی ئەگەر گوتی توانەویەتی لەسەر چی بەندە دەرێ لەسەر ئەو سێیەی سروشتی تواوە سروشتی توێنەر پلەی گەرمی کە ئەو سێیان بۆ ئامادەکردنی جیراوەیەکی چ تێرە یعنی لە هەر پرسیارەکە ئێستا هەر تاقیکردنەوەیە کە دەدەمێ لەسەرەتا تێرە ئەوجە بەراوردی دەکەم لەگەر جیراوەیەکی کە لۆی بزانم تێرە یان ناتێرە ئاگار لێبی تواوە توێنەر پلەی گەرمی 200 گرام شەکر لە 100 گرام ئاو توێندرایەوە لە 25 پلەی سیلیزی بۆ پەیداکردنی جیراوەیەکی تێر 200 گرام شەکر لە 100 گرام ئاو ئاگادار بە قوتابیان لەبەر ئەوەی سڕی ئاویەکە گرام و قەبارە یەکسانە گرام یەکسانە بە ملی لیتر ئاگار لێبی ها قوتابیان تواوەم دەوێ توێنەرم دەوێ پلەی گەرمیم دەوێ ئەمە تاقیکردنەوە کە کردیتم بۆچە بۆ پەیداکردنی جیراوەیەکی تێر ئایا ئەگەر ئەو 25ەی بکەمە 5 سیلیزی ئەگەر ئەو 25ەی بکەمە 50 سیلیزی دەتانین بڵێین بڕی شەکرەکە هەمان بڕە نەخێر کە بووە 5 یعنی سارد کرایەوە کە مادام سارد کرایەوە یعنی زۆر تێرە
جورتيره بلا كدلين 50 سيليزي 50 سيليزي يعني بلاي گرمي زياد بو اگا دربا گرم كرا تبيتت ناتير يعني اگر جيراوي چي تير گرم بكري دبيت ناتير اگر جيراوي چي تير سرد بكري تو دبيت جورتير اگا داري او خاليبا لسرتا جيراوك تيرا تواوا توينر بلاي گرمي پلی گرمی کم بکا سردم کرده و بلور دروز دکا دبیت جورتر پلی گرمی زیاد بکا بری تواوه زیاد دبی توینر یعنی کواتا بری تواوه که گرمم کرد کم دبی توینر زیاد دبی هشتا تواوه دبی بویا دبیت چه ناتر اگر نمونه کدمه دلین توانویتی کی آی لا 25 پلی سیلیزی دکاتا 144 گرام 100 گرام او اها ها اختاب یا او تیره او تیره او تیره اگر لهمان پلی گرمی 200 گرام 200 گرام لکی ای لناو 150 گرام او توندرای او او جیراوکا بوشایی اها اگلو پرسیاری بی دائما زانیاری یکم تیره یعنی 144 لصد گرام او تیره دبابیم زانم لصد و پنزا گرام او چنده تویتاو کات اگوای دبین موان وای دکات 216 گرام تابیا او برای که دا دوزیه اگر زیادتر بو لو برای که درایه دلی ناتیره او من 216 گرامم دوی او 200 با من گوتیه یعنی 816 گرامی که دا تویتا و ناتیره بلام او برای که دوزیتا و اگر یکسان بو یعن کمتر بو لو برای با نمونه 200 با 150 180 190 دت گو تیرا نوی جور تیرم نو نینی برای جور تیرکا پلی گرمی دا گوره اگر سر بکری تو او دلی همان پلی گرمیه اگر در با همان پلی گرمی دی دلی 144 لساتی ادی لساتو پنزای بزانی چنده که وای دبین مو 216 هشتا 16 گرامی کم دوی لساتو پنزای بکم بویا نا تیره بلان اگر یک سام بو یعن کم تر بو دلی تیره لو ما مستا اگر کم تر بو اد یک وسط و هشتا بو 20 گرامی ده نیشه اگر نیشت یعنی نتوی تو که نتواوا اما صفتی چیه؟ اما صفتی تیره اگر در با قطعیا اما اوتمن پلی گرمی کرده که تسر زیادی و کمی چه بری تواوا یعنی پلی گرمی راستوانه هاوریزه لگر توانویتی رق لشله بلا نلی همیشه نه همیشه بزیاد بونی پلی گرمی نه لو لبر اوی ناموم هی یعنی هندک آیوتم هی جگلا هندک آیوتم هی جگلا هندک آیوتم هی لگر پلی گرمی پیچوانه گوگرداتی سیریوم گوگرداتی سیریوم یعنی C2SO4x3 گوگرداتی لیثیوم Li2SO4 کربوناتی لیثیوم هایدروکسیدی کالسیوم اوانه همویان لگر پلی گرمی پیچوانه دبرو پرسیاره چی 2014 تمهیدی بزانه چی داله دلیل گوگرداتی سیریوم ماده شرقه توانویتی کم دکه یعنی اما توانویتی کم دکه کاتک پلی گرمی چی لبه زیاد بکات کواتا هر چند پلی گرمی زیاد بکم توانویتی ماده رق لشل زیاد دبه زگلا گوگرداتی سیریوم گوگرداتی لیثیوم کربوناتی لیثیوم هایدروکسیدی کالسیوم که آنها لگر پلی گرمی پیچوانه
هر چنده او ماده رقانه توانویتی کم بکا پلی گرمی زیاد دبه بپیت سوانه و که اما شموی با تاقی کرنوا انزام درایه او جاره خطابیه بابت اکتیا لیکچو اوه لیکچو دتوینه توا لیکچو یکم ای توینه را لیکچوی دوام ای تواوه توینه تواوه دتوینه توا اگر بیگ بچن لروی چر استا پید دلیم اگر او تی لیکچو لیکچو دتوینه توا با چی بکرده دلی بکرده با چی یعن دلی توانویتی یان دلی جمسر داریتی هاد بو لبا کلوریا لیکچو لیکچو دتوینه تو بکرده بو کارایتی حس توانویتی هیس یان دلی توانویتی او یاسای معنی چیه؟ یعنی جمسر دار کو جمسر دار دبیت جیراو بی جمسر کو بی جمسر دبیت جیراو بلا جم سردار کو بی جم سر هر تیکل نابن جم سردار اکم دی اها تواوا یعنی شیل توینر او بی جم سر اکمام دی بی جم سر تواوا بی تولوین اویته چی اندامی بی جم سری شلا بی جم سر چی توینرم دی بنزین کواتا دلین چه لیکچو لیکچو ده توینه تو با توانویتی و جمسرداریتی بکرده معنی وایا جمسردار لگر جمسردار ده بیت جیراوه به جمسر لگر به جمسر ده بیت جیراوه که تیکلی چونی کنوانه بلان پیچوانه نبیتا تیکل لیکچو لیکچو ده توینه تو بستراوه با برو 2010 خولی یکمی پرسیاری سیمی لقی الفی بوشایی سیم 2010 خولی یکمی پرسیاری سیمی بزانه ببوشایی حتی و بچه بستراوه یکم جوری بند دوام جمسرداریتی سیم هزی راکشانی نیوان توینر تواوه توینر تواوه کواتا اگر تماشای پرسیارکانی لیکچو لیکچو ده توینه تو هر دوچان حتی و با چی بکرده توانویتی یان دلی جمسرداریتی و بستراو بچه جوری بند جمسرداریتی و هزی چه راکشانی نیوان توینر تواوا اما سبارت با لیکچو ده توینه تو او جار اختابیان تیکل بو تیکل نبو انگلیزی که امیسیبلی پیدالین تیکل بو اگر شل کوشل ببیتا جیراوه شل کوشل ببیتا جیراوه شل تیکل نبو اگر شل کوشل تیکل نبیت وکو نمونه تیکل بو نمونه تیکل بو شل شل بیت امونیا لگل او تولوین لگل بنزین لگر سی سی ال فور چواره کلوریدی کربون اما انا هموی پیدالین چه؟ پیدالین تیکل بو تیکل نبو تولوین او برو 2019 خولی دوام رون لگر او بنزین لگل او اما انا هموی تیکل نبو نسی بوی دوشل تیکل نبید یعنی دوشل تیکل نبو اگر یه چند زمسر در بی، یه چند به زمسر بی. یه چند زمسر در، یه چند به زمسر آگه در با. دوش لی تیکل نبو. یعنی پیچوانه یک بن لروی زمسر در ایتیان. آگه در وقتا بیان. ایثانول ته. ایثانول. اول. کحوله. شوگه کی. شوگه کی. C2H5OH. اها. یک لحل بجار نکن 2017 تمیدی توینری جمسردار و به جمسر کم لمانه توینری جمسردار و به جمسر ایثانول دبرای دو پرچه هیه
C2H5K رجی به جمسره بلام OHK جمسرداری لاوازه او جمسردار لاوازه وادکا ایثانول لاو بتویتا و لاو دتویتا و چه لاو دتویتا و ایثانول بو چونکه بندی هایدروجینی دروز دکا بندی هایدروجینی دروز دکات به استرین بنده آگه دار با اما بندی هایدروجینیه که تمشای ایثانولی بکی او ایثانول بندی هایدروجینی بنده چی بیزه لنوان دو آویته یان خوی یان دو آویته جیاواز با مرجق یکان هایدروجینی هبه اما بندی هایدروجینیه که وقت اگر او تی با ایثانول لعو دتویته و دلی بندی هایدروجینی دروز دکا کامل معنی توی نری جمسردار و بی جمسرکانه جمسردار و بی جمسر با توی نری جمسردار و بی جمسر دادن ره لولام دلی ایثانول اگر در وقتا بیان ایثانولو که شکره بزبط شکلی جوایه او ایچه چی هیا جمسرداری لوازه او انا قتا بیان جمسرداری لوازه اگر در با ها او جمسرداری لوازه که دلم جمسرداری لوازه توانای بون با آیونی نیه شکریش توانای بون به آیونی نیه لبیدایت پیم گوتی اوانا نا الکترولیتی نه جمسردارن گردینه پی دلین آویتی گردی جمسرداری بز نا الکترولیتی چون که چی دروز نکا آیون دروز نکا اما سبارت به زانیاری توانویتی چیه و چی پیم گوتی غلط نکی اگر وطی توانویتی ماده رقلش لسر چی بنده تواو توینر پلی گرمی نه چی باسی روبری بکی، نه چی باسی تک دام بکی او با خیرهای توانویه اگر و تی توانویتی ماده رق لشلو بری تواو زیاد ده بید بری تواو زیاد ده بید وشی زیاد بونو کمبونی توانویتی تنها پلی گرمیه اگه در با که حکاره که با زیاد بونه او سیری که او بیشتو پینزه که کردمه پینز بری تواو کم ده بید که کردمه پنزه بری تواو زیادتر ده بید بایا دبید یعنی زیاتر د تویته ول توینر بویا ناتره او جارا د چینه سر زانیاری که بزانین او زانیاریانه چیه و چی پیم بود خطابیان اما نه شوازی حل بجاردنه شوازی حل بجاردنه آگا دار با اگر ام لورش کرو او جارا سی وشه من هیا آوین من هیا آوین راو من هیا توین راو من هیا آوین آوین دراو لگر توین دراو بزانین امانه چیه آوین آوین دراو توین دراو آوین آوین دراو توین دراو خطابیان آوین یعنی چه هر گردک هر بلوریک گردی آوی لگل به گردی آو او آوینه گردی آوی لگل به CuSO4 5H2O رقه آگا دربه گردی آو مجراو وکو رتوبه پیدلن MgSO4 .7H2O اما پیدلن آوین آوین یعنی بلوره ماده رقه گردی او با گردی او دوره دره بلوره شوی بلوره آگا دار با آوین راو آوین راو کاتیک آیونی تواوا با آیونی توینر دوره بدره موجبه که با اکسیزینی او با سالبی او اما او که اچ اچ زانه خطابیان آگا دار با اما آوین راوی پیدالین یعنی آیونی تواوه با آیونی توینر دوره دادره با آیونی توینر سالبکا با موجبکا دوره دادره سالبکا با موجبکا دوره دادره موجبکا با سالبکا دوره دادره با سالبکا دوره دادره که واتا آوین راو آیونی تواوه با آیونی توینر دوره دادره آوین بلوره گردی تواوه که آوی لگله شوه رق آگا دار با یعنی شوه بلوره که داری توانوه تی دار روی نده توینر
خوين راو هميشه گرمي داره هميشه گرمي داره كاتك گردي تواوا گردي تواوا گردي تواوا با گردي توينر دوره بدري با گردي توينر دوره بدري با گردي توينر بلام زگل او زگل او يعني اليرو كانا هزي لاوازي پردبوني لندن هيا يعني پيدلن هزي واندروالز اگر نبگره او پولي دي لابند ششم لآخر پر رناون دي باسي ويدكا هزي لاوازي پردبوني لندن يعني هزي واندروالز بو توانوي بيزم سرکانا که بيزم سر لگر بيزم سرکان دا گره تو بو چه بو یان دا تانین برنزم سردار لاوازکان اگه در با لگل یک تری یان بیزم سرکان هزی لاوازی پردبونی لندانی هیا اوین او شوی که اوین درو ایانی تو او با ایانی توینر دوره بدره توین درو گردی تو او با گردی توینر دوره بدره بلام اگر او نبه چون که هزی لاوازی پردبونی لندانه اگر او به یان بنده یان یعنی بندی آیونیه یان بندی هیدروژنیه که پیویز با زور زنیاریانه نکه اگه در به او زر خطابیم پیوند یکی دادمه پستان لگر پلی گرمی پیچوانه لگر هالچون پیچوانه لگل توانویتی گاز لشل راستوانه اگه در پستان لگر توانویتی گاز لشل راستوانه چه ویگو؟ هنری یاسای هنری او زنایه دلیه اگر بشه پستانی گاز زیاد بکی توانوی لروی شل زیاد ده به بفسی بینه سی او تو دسته نو شلکی پستانکی پین ستا دیه سی او تو چو نو شلکی بشچه نه پستانی سر روی شلکه کم ده به با یک ای تی ام با پینج لوده چوی تجوره بوی تا یک که توانوی کم بو گازکه دروه پسته دی گازکه دروه رویشتنی او گازه پیدلن هلچون یعنی در پرینی گاز در پرینی گاز لجیراوی گاز شل به هوی چه؟ به هوی کمی پستان نمویز عدس کم دمی او زنیاریانی او هاور گری برو تمشای با کلوری که بزانه چند هلچون هاتیا هلچون آگه در با پستانی زیاد که پلی گرمی کم که هلچون کمه توانویتی زیاده پستان کم به پلی گرمی زیاد به هلچون زیاده توانوه کمه یعنی هر چنده پستانی زیاد که گازکه لنو شلکه ده توی تو هل ناچی هر چنده پستانی کم که گازکه شلکه بجه دیلی و هل ده چی یعنی بزانه او بابتا به یک پیوندی دامه تو نه چومه نو ایشکه از عزی کم و یک دم خریج کم با او پیوندیا استا هر او پیوندیا ده تا هم ده پازده هل بجاردن دمی ها دو پرسیاری با کلوری پستان بزوری کرده که تا سر توانویتی گاز شل خطابیان رق شل بله پلی گرمی گاز شل بله پستان گاز شل بله پستان یک دو پلی گرمی اگر زیاد بکم با رق شل رق به یک داکه اوتنی رق و شل زور ده بی رق و شل بلام گاز لشل کم ده بی که جلوزه گازه که زور بو شلکه بزه دیلی یعنی به یک داکه اوتن به های پلی گرمی رق و گاز عکسی یک رق لگر شل زیاد ده بی اگر پلی گرمی زیاد بکم بلام گاز لگر شل اگر پلی گرمی زیاد بکم کم ده بی ادی گاز لگر شل چون زیاد ده به یک داکه اوتن پستانی زیاد بکم لسری رویشتم پیوز نکه آونده پستانی زیاد که حال چون کم ده بی پستانی کم که
هالچون زیاد دبی پستانی زیاد که توانوی گاز زیاد دبی او پیوندیا استاد توانی 20 هل بجاردن 15 هل بجاردنی لسر دروز بکی بلام که تو شهر زاید لیورگرد تو لبرد کرد زانیار یکد لیورگرد لو که اتی اتو مشکلت نامینی یاسای هندری هاد بوله بکلوریا بسترا و با پستان پستان لبو چه؟ توانوی گاز لشل غاز لشل هنري بدي كو بري والله اخو حزن لقصانة واي كولة تسار دورة من الصورة اخر هنري او زانا يعني يكز ها؟ نا نا يعني يكز نايو روينة اما طلبة كم هبو نايو روين استاج وانده زيرة قبو بس اشتك كربان كرد طيب انا حزناك ام ببرم بس بزانا اه بالصورة توا هر شاي حركة اذا كاتن بس عندك راقرم كمان ماوسا براستيك دست خوش بير لما وي ساعات ونيوة تشي اللايف اكي ماوسا سردا رحماني ساعات ونيوة قريب اخوي كوري زور ما اخوي يعني اقتابي ام براستي دي بايستا بندية كم توابا بندية كم تسيه بس ساعات ونيوة تشي ماوسا بقوري باتيرم يعني اورو تار بندي توابا ان شاء الله نهائي اقالي بقتابي انا والشيوازي هل بزاردن زور بوردي يعني همو برانشكا همو فرع كان همو اوبشنا كم دايتي آقا دار با يعني اوم لو ضبط كا اوزا بارك آقا رويني بارك ماوستا لما هو يك ساعات وني يعني يك ساعات وني يقصيد كم آوة قداما بري ماوستا آوة شو خوا اوزا قادر عادي آوة يا قادر آوة آوة كم لو بينا آقا رزي قادر يشلو بينا ماوستا لما هو يك ساعاتي شيست يك هزار و بيانسات و حفتا و سي بيبل ريتش ايه لقال 18900 كومنتي جورا و جورا ايه مجو شم لو ايدايا 3900 لايك امن اوم دي بزان تن استفادة عن كرديا او اوم مهمة امنش دي بزان تن هدي تلفزيوني امن او اقام لو اي نية امن مهم همو استفادة كم لو اي اقتابيا ها يعني تلو اكتف قتابي انا من درم هذا ما بخوي ما مزم لبو ما ببيشمو ام كاين لا سي ببيشان كاين خو ما الان او يعني مقصد ببيشمو هردم لبيشمو يعني هر دم به همو شوازک پال پش بوینه هر دم چد ویستیه لبا خود خزمت کردنی خطابیان لگر بوینه مام ساو شو خیانک مانی کاک احمد وای حسین کاک حسین ترکمان طبعا دو کومنتی لو بنسیم بریم بس اتخوا با در سرح کم رحزی علاق سانا او کل کل مام ساو نیسو با شرح کم كيف خوت انا؟ فيش كيف خوت؟ فيش كيف خوت؟ انا لو بندي يا كم واتا هذا كم انا زانت لك يلا تابع شنو هو السر؟ هزي لك سانا الله يعز اخوانك يا رب ادار اختا يا جرمي جيراو من هي اغا دربه جرمي جيراو كاتك تواوا تابعاً كاتك تواوا لتوية نردة توية توا قرمي مجم هيا و قرمي درمان هيا قرمي در دلتا ايشي سالبا قرمي مج دلتا ايشي موزبا قرمي در دفركة قرمة قرمي مج ساردة گرمی در وزه در ده پره گرمی مش وزه ده مجرد قطعیه گرمی مش و گرمی در گرمی مش و گرمی در وزه ده مجرد و وزه در ده پره او دوه تنها با جیراوی رقشله اگه در با اگه لبی با جیراوی رقشله اگر لو خاله بی یعنی اگر گوتی لجیراوی رق شل ده وزه ده مجره در ده پره هر دو چان هیچ چان دلی هر دو چان اگر لی بی کات اگر رق ده شل رقم هیا گرمی مجه اها اگر لو خاله بی بزوری بلام هند اگر رقم هیا گرمی دره یعنی او بشیوی گشتی پرسیاری کرد گویی جیراوی رقشل دلی هر دو چیان جیراوی رقشل وزد مجره وزد در دپاره هر دو چیان هیچیان هر دو چیان
بلام اگر گوتی زوربی کات یعنی بزوری توانویتی رق لشل دلی وزه دمزره اگر لو خالی بی بزوری که گرمی مجه بلام گشتی که گرمی مجه و گرمی داره کو اگر NaCl لآو بتاوینی نوا KOH لآو بتاوینی نوا هر دوچان ماده رقا هر دوچان آیونیا هر دوچان الکترولیتا هر دوچان کاربا دگینه هر دوچان آیون پیدا دکا او سرده او گرمه او دلتا اچ موجبه او دلتا اچ سالبه او وزه دمجه او وزه درد پره او گرمی مجه او گرمی دره بو هندک ماده رقمان هیا لا شلکه دتویته و گرمی مجه بلام هندک رقمان هیا گرمی دره اها هر دوشان رقه بو ولامی او پرسیاره یکم وزه لیک زیا کردنوی تواوه تواوه هم هیا یعنی کاتک تواوه تواوه اگر بمویه لیه چند زیاب کموه گردکانی توینر توینر بمویه لیک زیاب کموه پیویز ناکم من دید کم او دو خاله مجه یعنی وزه لیک زیا کردنوی گردکانی تواوه بتواوه پیویستی با مجینه وزه لیک زیا کردنوی توینر توینر پیویستی با وزه بلام زالبون بسر راکشانی توینر تواوا گرمی داره آگا دار با کواتا تواوا تواوا توینر توینر گرمی مجه توینر تواوا گرمی داره گرمی داره بو طبعا او پیدالن ها هنگاوی یکم هنگاوی دوم هنگاوی سیم اما هو یکم هن نوی پیستی من به هوی نیه تو اوان دیب زنه هنگاوی یکم گرمی میشه هنگاوی دوم گرمی میشه هنگاوی سیم گرمی داره اگر پیشتر باید لکلاسیک باید ولامی هو یکم بده باوا او بو گرمی داره دم گفت هنگاوی سیم گورتره لیکم و دوم او بو گرمی میشه دم گو هنگاوی یکم کو هنگاوی دوم گورتر لسیم اول لهو اگر نه پیوستی من به هوی نیه ما مستوی چون پرسیاری لیده دوباره دکم او جیراوی رق لشل گرمی میجه گرمی دره هر دوچان هیچیان دلی هر دوچان بزوری توانوی رق لشل دلی گرمی میجه بزوری زوربه ماده رقکان گرمی میجه آگه دار با او جاره او جاره سینه پرسیاری با کالوریا 2012 خولی یکمی پرسیاری یکمی لقی الفی هل بجاردنی یکم چه داله؟ داله لکم لمانه وزه درده پره وزه درده پره وزه درده پره یعنی گرمی در ولامی راست زالبون بسر راکشانی توی نر تواوا آها دره که داله وز گرمی دره یعنی وزه درده پره که داله گرمی مزه وزه دمجرت اگا دار با یعنی اهنگاوی سیم گرمی داره 2012 خولی یکم سیاری یکم لقی الف قلی یکم که هاد بوا لکام لمانه وزه درده پره دلی هنگاوی سیم که بریتیه لطه زالبون بسر راکشانی توینر تواوا لکام لمانه وزه دمجره تواوا تواوا توینر توینر تماشای او تیبینی آنکه یکم توانویتی گاز لشل یعن ده تانین بلین توانوی توانوی گاز لشل گرمی داره وزه درده پارید پلی گرمی برزده بیتوا توانوی گاز لشل همیشه گرمی داره همیشه گرمی داره که گرمی دار بو یعنی پلی گرمی برزده بیتوا آگا دار با وزا درده پاره
دو AgNO3 ماده شرق کو دو دو پوینت هشت یعنی 22 تبیتا AG کو NO3 آگا دربا کاتک AgNO3 وزه دمجه وزه دمجه دبیتا آیون او پیدالین توانوا کاتک آیونکان یک دگره رقک دروز دکا پیدالین بلوراندن توانوا گرمی مجه بلوراندن گرمی دره توانوا گرمی مجه پلی گرمی نزم دبیتا و گرمی دره پلی گرمی برز دبیتا و ئاگادار بە قوتابیان ئەوە لە ناو سیستەمەکە ها لە ناو سیستەمەکە لە ناو سیستەمەکە کە دەڵێم گەرمی دەرە یعنی لە ناو سیستەمەکە لە ناو کارلێکەکە وزەکە کەم دەکات بەس دەرێ پلی گەرمی بەرز دەبێتەوە گەرم دەبێت ئەمە مەقسەدم لە دەفرەکەیە توانەوە گەرمی مژە دەمژێت چ دەمژێت وزە دەمژێت یعنی وزە زیاد دەکات لە ناو کارلێک بەڵام لە دەرەوە پلی گەرمی نزم دەبێتەوە کە دەڵێی چ ساردە ئاگاد لێبی بەڵام ئەگەر وتی بە زیادکردنی پلی گەرمی بۆ گەرمی مژ توانەوە چی لێ دێ دەڵێی زیاد دەکا بلوراندن چی لێ دێ دەڵێی کەم دەکات کرداری توانەوە بە زیاد بوونی یعنی لە ڕووی دەرەوە ئەگەر پلی گەرمی زیاد بکەم توانەوە زیاد دەبێ بەڵام بلوراندن کەم دەبێ پێچەوانەی بۆ گەرمی دەر پێچەوانە بۆ گەرمی دەر ئاگادار بە یعنی کە لێرە دەڵێن پلی گەرمی نزم دەبێتەوە کە سار دەبرێتەوە لە سیستەمەکە دەفرەکە بەڵام ئەگەر ئەمن پلی گەرمی زیاد بکەم ئەمن گەرمی بدەمێ بۆ گەرمی مژ دەڵێ توانەوە زیاد دەکا بەڵام بلوراندن کەم دەکات پێچەوانەی بۆ گەرمی دەر قوتابیان ئەوەی کە لێرە باسم کرد توانەوە و بلوراندن گەرمی مژ و گەرمی دەرە پلی گەرمی نزم دەبێتەوە بەرز دەبێتەوە ئەوە زۆربەی کاتە زۆربەی کات لە زۆربەی ئاوێتەکان بەڵام لە NAOH و لەگەر KOH پێچەوانەی یەکە ئاگادار بە توانەوە گەرمی دەرە بەڵام بلوراندن گەرمی مژە مامۆستا کوو بزانم بەخۆی پێت دەڵێ دەڵێ لە جیراوەی KOH دا کرداری توانەوە گەرمی دەرە کرداری بلوراندن گەرمی مژە ئاگاد لێبی یعنی عەکسی ئەو قسانەی کە کردم لە KOH لەگەر NAOH لۆیێ وتمان زۆربەی کات گەرمی مژە بەڵام چ بەڵام هەندێک جار گەرمی دەردەبێ ڕقەکە بەو نمونەی کە لە پێشتە ئەمە خاڵی زۆر وردی گرینجی تێدا بوو ئاگادار بە خوا عالیمە ئێستا بەس ئەو سەبوورە دەتانین 670 هەڵبژاردنی لێ دروست بکەین ئاگاداری ئەو خاڵانە بە لە لای خۆت بنووسە ئەوانە زەبت کە بۆ ئەوەی هیچ ئشکالت نەمینێ ئەوە مەجاالیان دەدەمێ ئێستا یەک سدمایە مۆلاری لەگەر مۆلالی بەندی یەکەم تەواو دەبین سعاد نۆنی وەشتا زووە ئەگەر قوتابیان حەز لە پرسیارەکانی بە کەلۆریە ئەوە دایتمێ کرد و بەندە یعنی بەندی یەکەم هەموو پرسیارەکانی بە کەلۆریە ئەوەی کە لەکنم بووە بەندی دووەم بەندی سێم یعنی 95 ساڵەکانی تێدایە هەموو وەڵامەکانی لەگەرە لەوەی کە تەمەشایکەی ئەوە پێم گوتیە بڵاو بکاتەوە قوتابی زۆر پرسیارش ئەوەی دەکە مامەستا ئەو کورتکردنەوە قوتابیان ئەو کورتکردنەوە هەموو ئەو بابەتانەی تێدایە بەڵام ئەوها بەوردی نییە یعنی ئەگەر تەمەشا بکەی ئەو قسانەی کردم ئەو کورتکردنەوە هەمووی تێدایە تێدەگەی هەمووی تێدایە بەڵام دەبی تێی بگەی ئینجا کورتکردنەوەکەی بخینی
بلام لروی بابته و همو بابته کانی تده اگه در با حلب جار نکنده بی بخینی لوی که اگر پرسیاری ورد بیته و هتاوکو اتو بتوانی ولامیم ده و اگر تابیان اگر او شوازه حلب جار نه یعنی او بابتانی که سالود بازدکم به شوازی حلب جاردن بوردی بسی حلب جار نکن بخینی زور با آسانی دتوانی ولامی ده و بلام لوی که تیگشت بی استا قطابیا خستی جیرا و من هیا خستی جیرا و من هیا خستی جیرا و خست من هیا جیرا و رون من هیا بریتواوی زور و بریتواوی کم که باسم کرد یعنی خستی جیرا و پیوانه تواوی پیوانه بریتواوی لتوینر ده بو خستی قطابیان مولاری من هیا یعنی ام کپیتالم هیا و هر وها مولالی من هیا بخوای فرمالیش من هیا نورمالیش من هیا بلا هم او دوائی که اصلا خیران بچه کلی نورمالیتی و فرمالیتی اوانه دخینی بز لیره مولاری و مولالی قطابیان مولاری مولاری اگه دربه دکاتا جماری مولی تواوا لسر قباری جیراوا بلتر دالین قباری توینر قباری جیراوا بچه با لتر آگا دار با بو شکار کردنی پرسیارکا او سی گوشا لبون بکار بینا او مولا او لتر او مولاریا اگر ملی لتر یان سانتی متر سیزه درابو دابشی هزاری که اگر مول هبو هبو اگر نه با بارسته لسر بارسته مولی بخوای هر چی پرسیارک بین بو سیگوشه دتانی شیکاری بکی باشه و اگر لپرسیارکا قطابیان داوی بارسته تواوی کرد بارسته تواوی مرو با مولاری و لتر مولی ببینی و مول بارسته بیک هنگو مولاری که جارانی قباری بکا جارانی بارسته مولی بکا هموی جاران که هرچه همو جارانی که مولاری قباره که ده بی بلتر بیو بارسته مولی که لپرسیار داد داته مولالی امس مول مولالی خطابیان جماری مولی تواوه لسر بارسته توینر کیلوگرام او کیلوگراما بارسته توینر اگه در قباره نیه بارسته توینر اوشن بو سه گوشه دتانی اگر مول بو اگر کیلوگرام مولالی او کیلوگراما اگر با گرام درابو اگر با گرام درابو دابشی هزاری بکده که کیلوگرام اگر مول بو دلی بارسته لسر بارسته مولی یعنی بو مولالیش او سه گوشه بکر بینه و اگر پرسیار بارسته تواوی ویست بارسته تواوی دلی مولالی جاران کیلوگرام جاران بارسته مولی جاران بارسته مولی پرسیار اکیه لپیدا چون اوی کب دلی پیوندی بکاری مولاری و مولالی چیه مولاری لگر مولالی پیوندی بیرکاریان چیه بلی چریه چری با چری بلان پیویز دا که پرسیاری وای نده دا تانین با چری اشکی بکن قباره توی نرکی ببینین و اینجا قباره توی نرکه تواوی لگری زیاد کن و بیکن قباره جیراوه کاتک که کیلوگرامم کرده قباره لبر اوی کیلوگرامکه ای توی نر قبارکه دبت توی نر پاشان تواوکی لگر زیاد دکی بوی ببیتا قباره جیره و بلا پیویز بو زانیاریان نکه او هنگاوانه بکر بینین پرسیاری وای ندایه تنها اوی بزانه پیوندی قباره یعنی پیوندی مولاری لگر مولالی دلین قباره یک دو نمونه وردگری نتا زانیاری تبی دلین 90 گرام NaCl پیویسته با آماده کردنی 3.5 لیتر جیراوه
مولاری چنده؟ مولاری چنده؟ کاتێک بارستە مۆڵی NaCl-ەکە 58.5 گرام لەسەر مۆڵ بێ. ها قوتابیە؟ بارستەی دایە؟ بارستە مۆڵی دایە؟ قەبارەی دایە؟ بڵێ بارستە لەسەر بارستە مۆڵی لەسەر قەبارە دەکاتە مۆلاری. هەر یەک بە یەک هەنگاو خلاسیکە. یعنی مۆلاری دەکاتە مۆڵ. مۆڵیش دەکاتە چ؟ بارستە. لەسەر بارستە مۆڵی لەسەر قەبارە. 90 لەسەر 58 و نیو لەسەر 3 و نیو. ئەوەندە مۆڵ لەسەر لتر. یعنی قوتابیان بەس یاسای دادەنەی هیچ فکری تێدا نیە، تەنها ئەگەر لەو خاڵی بی بارستەی تواوە گرامە. بارستەی تواوە گرامە، نەک یەک کیلۆگرامە. بارستەی تواوە گرامە. ئەلێرووکانە NaCl-ەکە گرامە و تواوە. پرسیارێکی بە کەلۆریەت دەمێ؟ دەڵێ بارستەی NaOH چەندە؟ بارستە مۆڵی NaOH دەکاتە 40 گرام لەسەر مۆڵ. لە جیراوەیەکە خەستیەکەی 0.01 مۆلاریە، قەبارەکەی 2.5 لترە. قوتابیە؟ گوتم ئەگەر بارستەی ببینینەوە چ دەکەین بارستە؟ هەمووی جارانکە. هەمووی جارانکە. یعنی بارستە دەکاتە، بارستە NaOH، هەمووی جارانکە. مۆلاری 0.01، قەبارە 2.5. بارستە مۆڵی چل دەکاتە 1 گرام. ئەوەش لە بەکەلۆریەی هاتبوو. بەڵام قوتابیان تاکە پرسیار لە مۆلاری کە فکرەی تێدابی ئاگادار بە مۆلاری ئاگار لێبی. دوو مۆڵ لە کی ئای توێندرایەوە لە ناو 1 کیلۆگرام ئاو، یان با بلێن لە ناو 1 لتر ئاو. ئاگادار بە 1 کیلۆگرام 1 لتر یەک شتە لە بۆ ئاوی. ئەوە خەستیەکەی ئەی یەکسانە بە دوو مۆلاری؟ بچووکترە لە دوو مۆلاری؟ گەورەترە لە دوو مۆلاری؟ هیچیان. قوتابیە، ئەگەر لە پرسیار قەبارەی ئاوی دابوو، ئاو ئاگادار بە، ئەگەر قەبارەی ئاوی دابوو پێی مۆلاری دەکاتە 2 لەسەر 1، مۆڵ لەسەر قەبارە، ئاگادار بە، ئاوەی ئاویە، دەکاتە چەند؟ 2. چەند دەرچوو؟ چەند دەرچوو؟ بڵێ بچووکترە. چەند دەرچوو؟ نەچی وشەی بچووکترە دید یەکسەر بریهەوە، نە، مۆڵەکەی دابەشی قەبارەیکە. چەند دەرچوو؟ بچووکتر لەو ئەنجامە. لۆ لەبەرەوەی قەبارەی جیراوە گەورەترە لە قەبارەی توێنەر. ئەگەر قەبارە جیراوەی زیاد بی خەستی کەم دەکات. ئێوە لێرە قەبارەی توێنەری دایتە من. ئەگەر ئی بکەمە جیراوە پێویست بەو شەرحەی ناکە ماندی بکەم. ئەگەر مۆڵی دابوو قەبارەی ئاوی دابوو لە بۆ مۆلاری بڵێ بچووکترە. بۆ مۆلالی بڵێ یەکسانە بە دوو. بۆ مۆلالی یەکسانە لەبەرەوەی مۆلالی توێنەری دەوێ. ئەها، 1 لتر 1 کیلۆگرامە. ئێ دوو دابەش 1 دەکاتە 2. بۆ مۆلالی بڵێ یەکسانە. وەڵامەکە چەند دەرچوو برێ یەکسانە بەوەندە مۆلالی. بەس بۆ مۆلاری بڵێ بچووکتر. بچووک چەند دەرچوو؟ 3 بچووکتر لە 3، 4 بچووکتر لە 4. ئاگادار بە بۆ ئەو پرسیارەکە لە بۆ چییە؟ لە بۆ مۆلاریتیە کە فکرێکی بچووکی تێدایە ئەویش کە قەبارەی توێنەرە. نمونەیەک لەسەر مۆلالی دەڵێ بارستەی CH3OH چەندە میثانۆڵ لە 400 گرام ئاو تاوەکو خەستیەکەی
بکاته 0.244 مولالی کاته کربن 12 و هیدروژن 1 اکسیژن 16 اکتابیه برسته ایده ایده هموی بزارن که دلی برسته CH3OH مولالی جاران کیلوگرام جاران برسته مولی مولالی 0.244 کیلوگرام توینر او گرام دا باشی هزاری که 0.4 برسته مولی ایده بیدوزه یک کربن 12 4 هیدروژن جاران 1 4 1 اکسیژن 16 هموی 32 دکاتا او ولامه که بدلت گرام اوش پرسیاری با کلوری آخر پرسیار اوش که سیاره که لوزاری حتی و لخولی دوامی 2018 او نمونه لسر مولالی 6.5 کیلوگرام اثیلین گلایکول اثیلین گلایکول شله شل لگر 1.5 کیلوگرام او تیکل کرا دلی مولالی او چنده کاتک هیدروژن 1 به اکسیژن 16 به کتابیه اگر دو شل پیک و تیکل کرا دو شل استا اثیلین گلایکول او شلا کحولا او شلا چون دزانی چه تواویا چه توینرا چه تواویا در مولالی او چنده او یعنی او تواویا بارستا مولی چه دابو تواویا یان ببرکی مولالی چی بدوزیو او تواوی یعنی او تواوی دکره او تواو بلی او تواو لبروی براکی کم تره مادام او تواوی دبی بی که گرام لبروی تواو گراما یعنی یکونیو جاران هزاری بکا دکات 1500 گرام آگا دار با در این مولالی او دکاتا برستا لسر برستا مولی لسر کیلوگرام 1500 بارسته او بارسته مولی او هجده چون که او قلق او یا لگر دو قلق ایچ یا H2O دو قلق ایچ او قلق او یا دکات هجده لسر ششونیو دکات 12.8 مول لسر کیلوگرام که واتا ده تانیم بلیم به هسترین پرسیار لسر مولالی تی وکو فکره ها اگر نبز یاسا دانانا او پرسیاره اولو مولالی تی او پرسیاره اجلا با مولالیتی خطابیان او به نسبت بندی یکم که همو زانیار یکان و همو او شتاور دانی که تی ده هیا لهمو رو یکوا اولی را رول من کرده و تاوکو بتوانی پرسیاره کانی شکر کنی